لە کاتێکدا مەڕاسیمی دانانی چەپکە گوڵی بەرپرسان لە بەردەم گڵکۆی قوربانیەکانی هەڵەبجەدا بەڕێوە دەچوو، بەڵام بەشێک لە کەسوکاری قوربانیەکان لە بەردەم کێلی قوربانیەکانیاندا توڕە بوون لە پەراوێز خستنیان. ئەزانی ئەم هەڵەبجەیە چۆن دەخیلەیەکە و سلفەیەکە بۆ ئەوان، ئەزانی هەموو ساڵێ شانزەی سێ 16/3 چ دەخیلەیە دروزەکەن و چ سەیارەیە نە ناومان و نە بۆمان هەیە قسەیەک بکەین، نە ئەو میللەتی هەڵەبجە ئاوڕی لێ ئەدرێتەوە. سەرۆک کۆماری عێراق کە بەشداری ساڵیادەکەی کرد ڕایگەیاند، نابێت جارێکی دیکە کیمیاباران لە عێراق و لە هەرێم ڕووبداتەوە و داوای کرد داواکارییەکانی خەڵکی شارەکەی پێ بدرێت. زۆرم پێ خۆش بوو کە دوێنێ جەنابی سەرۆکی وەزیرانی عێراق ئیعلانی ئەوەی کرد کەوا مەجلیسی وزەرای عێراق قەراری یاوە کە شاری هەڵەبجە بێ بە یەکێک لە محافەزەکانی عێراق و من لەو بارەیەوە زۆر پیرۆزباییتان لێ ئەکەم و زۆر بە فەخرەوە باسی ئەوەش ئەکەم و هەوڵێکی زۆرمان نا بۆ ئەوەی کە ئەو ئیشە جێبەجێ بێت. ئەگەرچی 35 ساڵ بەسەر کیمیابارانکردنی هەڵەبجەدا تێپەڕ بووە، بەڵام هێشتا بەشێک لە قوربانییەکانی کیمیاباران لە ماڵەکانیاندا بە ئامێری هەناسەدانی دەستکرد هەناسە دەدەن. من سیەکانم التهابی سیەکانم نەخۆشە، چون بۆ عیادەیەکیش بوو لە دکتۆر لە هین لە هەولێر لە عینکاوە، دکتۆرێکی ئەردەن بوو. مەخوا بورامۆ کە بورامۆ بەیانی هەڵسام ئەوەنە سیەکانمی تەواو کەپس کردن، مردم. ئەو شەوشە ئاری خەفەر بوو لە خەستەخانەی قەوارەکە، بردمیان بۆ ئەوێ، دی دەرزێکیان کرد بەژێ قاچمەوتیان بەزێ بینی مان و مرد نابووم. بەشێک لە خەڵکی هەڵەبجە بایکۆتی ساڵیادەکەیان کردبوو، ئەوان وەک خۆیان دەڵێن هەموو ساڵێک لەو ساڵیادەدا تەنها بەڵێنیان پێدەدرێت و جێبەجێ ناکرێت. ئەوانەی کە شایەتحاڵی زیندووی ئەو کەیسی کیمیابارانەن ئەوە خەریکە تەمەن پاڵیان پێوە دەنێ و بەداخەوە ئاوەدانی هەڵەبجەیان بە چاوی خۆیان نەبینی. لە 16/3 ساڵی 1988 حکوومەتی بەعس بە چەکی کیمیاوی هەڵەبجەی بۆردومان کرد و بەپێی ئامارەکان 5000 هاوڵاتی گیانیان لەدەستداوە و نزیکەی 10,000 هاوڵاتی دیکەش بریندار بوون. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.